لماوەی ساڵێکدا پەرلەمانتار هەیە 45 خولەك قسەی کردووە و پەرلەمانتاریش هەیە هیچ قسەیەکی نەکردووە. هەندێکدا هەندێک 15 و هەندێک کەمتر لە خولەکێک قسەیان کردووە. پەرلەمانتاریشە بووە نقەی لێوە نەهاتووە. سیرکن بزانن ئەوانەی نوێنەرایەتی خەڵکی کوردستان دەکەن لە پەرلەمان چیان کردووە. ئەنیستوێتی پەی راپۆرتێکی تری تایبەت بە هەڵسەنگاندنی کارەکانی پەرلەمانی کوردستانی بڵاو کردەوە. راپۆرتەکە هەمووانی تووشی شۆک کرد. پێتان سەیر نەبێت پەرلەمانتار هەبووە لەم هەموو کێشە و قەیران و گرفتانەدا کە ڕوویان داوە نقەی لێوە نەهاتووە و بە وشەیەکیش بەشداری لە گفتوگۆکان نەکردووە. بەڕێزان 22 کەس بۆ نوقتە نیزامی ناوینوسیوە. فەرمون با وردەکاری راپۆرتەکە ببینین. راپۆرتەکە هەڵسەنگاندنی بۆ ساڵێکی کارەکانی پەرلەمانتاران کردووە. لە 1 ئازاری 2020 تا 28 شوباتی ساڵی 2021 خراوەتە ژێر چاودێریەوە و هەڵسەنگاندن بۆ کارەکانی پەرلەمانتاران کراو. بەگوێرەی راپۆرتەکە پەرلەمانتاری سەربەخۆ مەم بورهان خانیع زۆرترین گفتوگۆی کردووە و لە ماوەی ساڵێکدا زیاتر لە 45 خولەك قسەی کردووە و بۆ چوونەکانی خۆی لەسەر ئەو بابەتانە خستووەتە ڕوو کە لە پەرلەماندا باس کراو. زۆرێک لە پەرلەمانتاران لە ماوەی ساڵێکدا 30 تا 35 خولەك قسەیان کردووە. پێنج ئەندامی پەرلەمان هەبوون کە تەنها کەمتر لە 5 خولەك قسەیان کردووە. هەر ئەوەندە نییە دوو ئەندامی پەرلەمانی کوردستان بەناوەکانی بەختیار شوکری و هەژان حەسەن لە ماوەی ساڵێکدا لە پەرلەمانی کوردستان نقەیان لێوە نەهاتووە و تەنانەت بە وشەیەکیش بەشداری گفتوگۆکانیان نەکردووە. ئەم ئامار و ژمارە سەرسوڕهێنەرانەی بەشداریکردنی پەرلەمانتاران لە کاتێکدایە کە هەرێمی کوردستان لە ماوەی ساڵی ڕابردوودا دووچاری دەیان کێشە و قەیرانی گەورە بووەتەوە. بۆ نمونە لە ماوەی ئەم ساڵدا کۆچی بە کۆمەڵی گەنجان ڕوویدا. کێشەی دارایی هەبوو، چەندین جار موچە دواکەوت و کێشە بۆ دابەشکردنی دروست بوو. ئێستا کاتی ئەوەیە هاوڵاتیان پرسیار بکەن. پەرلەمانتارێک لە ساڵێکدا قسەیەکی نەبێت بۆ وتن چۆن دەتوانێت نوێنەرایەتی خەڵکی کوردستان بکات. بەم شێوەیە کۆتایی بە دانیشتنەکەمان هێڵین ئەهێنین و دانیشتن ناگیرن.